کوردی جومان هەیە، ئەمە کوردی یارسان و ئیزدی و زەردەشتی و کریستیان و بگرە تەنانەت هەندێک بەهایشمان هەیە کە کوردم، وا کوردی مسلمانی شیعە و مسلمانی سنیشمان هەیە، کەواتە ئەو شەڕە لە بەرژەوەدی ئێمەی کورد دانیە، واتە شەڕی مەذهەب و شەڕی ئاین. بەڵام ئەوەی کە هەمومان بەیەکەوە گرێ دەداتەوە و دەتوانێت کۆمان بکاتەوە لە دەوری یەک، تەنیا پرسی کوردبوونمانە. ئەوەی کە دەبێت زەق کرێتەوە، ئەوەی کە دەبێت زیاتر باسی لێەوە بکرێت، پرسی کوردبوونە. چونکە ئێوە چاولێکن، ئەگەر مەسلەی مەذهەبیش بێتە گۆڕێ، مەسلەی ئاینیش بێتە گۆڕێ، ئێمە پێویستە بۆ بەرژەوەندی نەتەوەی کەڵکی لێوەربرین.